سڵاو لە بینەرە غەدرگرانەکانی کەناڵی دیمەن. دوئەزموونی ئەمجارەمان لەگەڵ دوو شێفی دەست ڕەنگینی کوردستانە، ئەویش شێف ئەحمەد و شێف ڕەوەندە. شێف ئەحمەد عەبدولعەزیز ئەحمەد. ئەمن شێف ڕەوەندم، خەڵکی ڕواندزم بە ئەسڵ، لە هەولێر دەژیم. زانیوتانە شێف ئەحمەد لە کوێ فێری خواردن بووە؟ ئەوە کێ هیناتی هاتە ناو مەتبەخی دەستی دا چەقۆی لۆ مات. شێف ڕەوەند دەڵێت زەمەنیش بگەڕێتەوە دواوە هەر دەبمەوە شێف. تاکە هونەرمەند کە ئەمن لە منداڵیەوە جێی لێ بگرم زیاد ئەسعەدە. شێف ئەحمەد بۆ ئازیزترین کەسی چی دروست دەکات؟ وەڵاهی بەس مەگەر خواردنی فارسی نیە زانی لۆ؟ مناڵەکان چی بە شێف ڕەوەند دەڵێن؟ چەند کاتژمێر، چەند کاتژمێری ناوێ، نیو سەعات بە کوڵانەوە. پاش کەمێکی تر دەست پێ دەکەین. ئەوە کوردی نازی؟ ئەم لەبەر تو کورد دەکەم. وەڵڵاهی ناوەکەم لەبیر چووە. زەخت زۆر لە خۆم بکە. خەلیجیە. ڕەفیقەکانیشم زۆر گاڵتەم پێ دەکەن ئەگەر. خۆشحاڵین لە دوو ئەزموون بەشدارن. زۆر سوپاس سوپاستان دەکەم سوپاسی کەناڵەکەتان دەکەم کەناڵی دیمەن زۆر سوپاس. زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ بانگێشتکردنی من لەو بەرنامە جوانە. پڕۆفایلی خۆت بە کورتی. من شێف ئەحمەد عەبدولعەزیز ئەحمەد مامۆستام لە پەیمانگای هانەی معوقین کەمەندامان خەڵکی هەولێرم موالیدم 1960 لە گەڕەکی تەیراوەی دانیشم بەس ئێستا نا چەند ساڵە هەر گەڕەکی لە تەیراوی دانیشتیمە. ئەمن شێف ڕەوەندم خەڵکی ڕواندزم بە ئەسڵ لە هەولێر دەژیم خێزاندارم سێ منداڵم هەیە. چۆن بووی بە شێف؟ وەڵایی شێفاتی بە ئەزموونە چۆن بە ئەزموونە با بلێین ئەمن لە عەسکەری وەختی خۆی لە عەسکەری شێفاتیم کردیە کوو شێفاتیم کردیە یانی خواردنم لێنایە لە عەسکەری بە لۆس فەسیلی خۆمان خواردن دروست دەکرد خواردنی ئەنوا خواردن دروست دەکرد جا لەوێ دەستم پێکرد لە خواردن دروستکردن لە کە وەختی عەسکەری خلاص بووم ئینتیداب کرام لە دائیرەی پاشوی چوومە برج ئەربیل لە برج ئەربیل 8 ساڵ لەوێ داوام کردیا لەوێ شێف بووم لەگەل یەک دوو شێفی تکە لەگەلم بوو لە برج ئەربیلی. پاش برج ئەربیلی 8 ساڵ ساڵێک لە شیرین پەڵەس دەوام کردیا پاشوی تەوان چوومە چوارچرای پاش چوارچرا چوومە هەورەمانی ئەوانە هەموو دەوام کردێ لەوانە پاش وانە چوومە چراخانی. ئایا لە کۆتاییدا بوویتە خاوەنی چێشتخانەی خۆت؟ وەڵڵاهی چێشتخانەی خۆم هەتا ئێستا بۆ ئاخیرەی دامنا چێشتخانەی خۆم نەکو هەتا ئێستا هەر بۆ خەڵک یانی بەڕاستی بۆ خەڵک دروستم کردو و خواردنم بۆ خەڵک دروست کردێ. لە کەیەوە دەستت پێ کرد؟ تەنها خۆم پێگەیاند کەس پاڵپشتم نەبوو ئیتر بە هەوڵی خۆم ئێستا شەهادەشم هەیە و لەخوا بەزیاد بی ناوبانگێکی زۆر باشم هەیە. گەر نەبوویتایە شێف حەزت دەکرد چ کارێکی ترت بکردایە؟ وەڵاهی بلێم حەزم لە چی شتی بوو فکر نەکردەوە هەر لە شێفاتی زیاتر حەزم لە هەر لە شێفاتی بووە پێشتریش. هەر شێف. ئەگەر ئێستا تەمەنم بچووک بکەنەوە بڵێم بۆچی دەخوێنی هەر بۆ ئەوی دەخوێنم کە ببم بە شێف. ئەگەر ئەگەر شێفم لێ بستێنەوە حەزم لێ ببم بە یاریزان چونکە پێشتر یاریزانێکی زۆر زۆر باش بووم هەر ئەوەندە. چ جۆرە خواردنێک دروست دەکەی ڕۆژهەڵاتی یان ڕۆژئاوایی؟ وەڵا لە هەردووک ئەمن دروست دەکەم لە ڕۆژهەڵاتی و ڕۆژئاوایی. بەخۆی ئیختیساسی من خواردنی ڕۆژئاواییە کە خوێندوومە ئیتاڵی بە تایبەت بەڵام بەپێی پیشەکەم خواردنی ڕۆژهەڵاتی زۆر زۆر باش دروست دەکەم بۆ خەڵک یانی. هیچ کات خواردنت سوتاندووە؟ وەڵاهی بلێ سوتایە نەسوتایە بەس دەبینی مەسەلەن مەشغوڵ دەبی ئا زوو بگەمێ بنی گرتیە بەس بلێم سوتابی نەسوتایە. خۆم نا بەڵام ئەوانەی کە لە ژێر دەستمن کە ئەرکێکم پێ سپاردوونە بەڵێ سوتاندیتیان کە گوتم ئاگەر لەو گۆشتەی بی ئاگەر لەوەی بی ئەها لە مەتبەخ بەردەستت هەیە کۆڕن شێف هەیە یانی یارمەتیدەرت ئەوان سوتاندیتیان بەس ئیتر هەر لەسەر من حسابە. واتە قەت بە خۆت نەتسوتاندووە؟ نەخێر لەبەرئەوەی زۆر بە تەرکیز ئیشم کردووە بوون بە شێف هونەرە باشە وەکو دارتاش وەکو سەرتاش ئەگەر حەزت لێی نەبوو خواردنت خۆش نابی هەموو جارێ ئامۆژگاریم بۆ کابانەکانی ماڵیش وەیە. دەڵێم ئەو ڕۆژەی حەزت لێ نەبوو بچیە مەتبەخ چێشت دروست مەکە چونکە خۆش دەرناچی بۆیە زۆر الحمدللە هیچم نەسوتاندووە. ناوی یەک خواردنمان پێ بڵێ کە زۆر لێی سەرکەوتووی. بەڕاستی خواردنێکی ئیتالی هەیە ئەمن زۆر لێ دەزانم ئەویش خواردنێکی ئەلفرێدۆ پاستەیە ئەلفرێدۆ پاستە بە سەڵسەی سپیە ماکەرۆنیە لەگەڵ سەڵسەی سپی و مریشک و شتا تێکەڵ دەکەی دروستی دەکەی خیلاری پێنج دەقەی لۆ دروست دەکەم یانی زۆر ئاسان. بەڕاستی لە خواردنە ئیتاڵیەکان بە شێوەیەکی گشتی هەمووی سەرکەوتووم بەڵام بە حوکمی ئەوەی من ئێستا خواردنی کوردی دروست دەکەم لە بەرخ و مشتەقاتەکانی بەرخ هەر گۆشتێک لە گۆشت با بڵێم بە تایبەتی بەرخ زۆر زۆر سەرکەوتوومە و خەڵکەکە شاهدن بۆ ئەو شتە. چ خواردنێکت لەلا خۆش نییە؟ وەڵاهی خواردن هەموو لای من خۆشە هەمووی دروست دەکەم کە دروست دەکەم بە بە تەواوی دروست دەکەم و هەمووی لای من خۆشە ئەوە نییە بلێم وەڵاهی ئەوە ناخۆشە ئەوە ئەوەی ناخۆم ئەوەی نا هەمووی دەخۆم اعتیادیە لای من هەمووی باشترە ئەومە. ئێمە وەکو شێف دەبی هەموو خواردنێک ئامادەکەین و تێستی کەین بیخۆین نابێ هیچ ڕقمان لە هیچ خواردنێک بێتەوە بەڵام خواردنێک هەیە کوردەواریە پێی دەڵێن کەشک شتێکی وایە زۆر حەز ناکەم بیخۆم. بۆ؟ ئیتر لەگەر سیر دەخورێت ئێمەش ناو خەڵک یانی ئەو خواردنە لە سەرەتای لە منداڵیمەوە حەزم نەبووە تا ئێستا و دروستیشم نەکردووە. گەر میوانێکی ئازیز بێتە لا چ خواردنێکی بۆ ئامادە دەکەیت؟ وەڵا ئەگەر مێوانم بێ مێوانێکی زۆر خۆشەویست بی ئەمن مێوانی قوڕای بۆ دەکەم قوڕاویش خواردنێکی کوردیە قوڕای بۆ دروست دەکەم لەگەل برنجی. میکسێکی بۆ دروست دەکەم لە خوارد بەرخێک و سوپێکی ئیتاڵی زەڵاتەیەکی فەڕەنسی وازم هەموو کەس حەز دەکا ئەو خواردنە بخوا. حەز دەکەی ئەو میوانە کێ بێت؟ وەڵاهی ئەمن لای من معەیەن ناکەم بلێم کێ بێ بەس هەر کێ بێ خۆشەویستە لای من کە مێوانی من بوو یانی خۆشەویستی منە. بە جدی ئەمن زۆر کەسایەتیەکانی هەولێرم هەمووی بەدڵە یانی کەسی باش دەناسم public figure ەکان بەڵام حەز دەکەم میوانداری مامۆستا هەڵکەوت زاهیری بکەم. تۆ خواردن خۆشتر دەزانی یان خێزانەکەت؟ خۆی خێزانەکەسم شێفە ئەو لە منەزەمەی فەرەنسی ئیش کردیە زۆر تەبعەن ئەمن چ خواردن چی دەزانم ئەویش بۆچی من عەینی وەکو وەکو من دەکا. بەڵام هەر دەبێ کەسێکتان خواردنی خۆشتر بێت. وەڵای لە خواردن هەیە ئەمن ئی من بەتامترە بەس خواردن هەیە ئیوی بەتامترە ئەوە. چ خواردنێکی ئەوت بەدڵە؟ ئیوی؟ بەڵێ. وەڵا خواردنی بەڕاستی بریانی خۆش دەکا خواردنی سکالوبی خۆش دەکا کەنتاکی خۆش دەکا خواردنەکانی هەمووی ئیویش خۆشە بەڕاستی عینەن حساب کە عینە حسابی خواردنی خۆم دەخۆم. وەڵای بەخۆم ئەکید نمونە چتان بدەمە لۆی لە کەرەنتینی منداڵەکانم ها ئەو دوو مانگەی کە لە ماڵێ بووین ڕۆژانە ئەم خواردنەوە دەکردن کە کەرەنتین تەواو دایانگۆ بابە مەچوە دەرێ خواردنی تو خۆشترە ئیدای ناخۆشە خێزانشم لێیان توڕە دەبێت گۆ شەرمیز کە خواردنتان لۆ ناکەم ئەوە باشترین نمونەیە. خێزانەکە چ خواردنێکی تۆی پێ خۆشە؟ وەڵا خواردنی من بەڕاستی هەمووی پێ خۆشە بلێم وەڵا یەک یەک پێ خۆش هەرچی لۆ دروست کەم دەخوا ئەتیادیە ناش لێ یانی ئەو ئەوە ئەوم خۆشتر لەوە هەمووی دەخوا زۆر دەستەکان خۆش بی. بێرگەر و کنتاکی حەزی زۆر لەو دوو خواردنەی منە و شاورمەش بەڕاستی و هەر کە خواردنەکەم لە ماڵەوە دروست کردبی کە ئەو لە دوو من دروستی کردەوە زۆر بە جوانی هینایەتی تام و قیاسەکەی یعنی زۆر زیرەکە ئەویش لە خواردن دروستکردن بەڕاستی بە تایبەتی خواردنی کوردەواری زۆر زۆر خۆش دەدەن ئەم ڕام لێتی یعنی لە کێشەمان نەبوو بەس ئیتر نەکهە و تام و سۆس ئەوانە ئەم فێرم کردیە لەبەر ئەوەی بڵێین ئەڵێ ئەو شێف نیە کابانە. گەر لە جیهان برنج و تەماتە نەمێنێ ئەم جۆرە خواردنانە چین کە بەبێ ئەم دوانە دروست دەکرێت؟ خواردن بەڕاستی خواردنی کوردەواری هەیە بەبێ تەماتە و بێ برنجە مەسەلەن وەکو قوڕاو قوڕاو ئێستا نە تەماتەی لەگەرە و نە برنج لەگەرە بەس برنجی لەگەر دەخورێ یانی دەتانی لەگەری دانێی بەس دەتانی بە تەنێ قوڕاو دەتانی بۆ دروست بکەی یان chicken curry ئەوە نە برنجی لەگەرە نە تەماتەی لەگەرە خواردن زۆری تێدا یانی خواردنی کوردە کفتە بە برنجی نیە بە ساواری دەکەی مەسەلەن ئەوانە خواردن زۆرە لە کوردەواری تێدا نیە تەماتە و. یەک ملیۆن خواردن هەیە بەبێ برنج و تەماتە دروست بکرێ زۆر نمونەمان هەیە با بڵێن سەلەمون پاستا سپاکێتی جۆرەها خواردنی فەڕەنسی بە تایبەتی برنج برنج ژەمی سەرەکی نییە لە خواردنی ڕۆژ ئاوایی. بەس لە ڕۆژهەڵاتی جەمی سەرەکیە بۆیە کێشە بۆ ئێمە دروست نابێ ئەگە برنجمان نەبی. تەماتەش ئێمە زۆر جار وەکو سۆس بەکاری دێنین باشە و بەدیلیشمان هەیە سۆسی سپیمان هەیە ئەگەر تەماتەمان نەبی هیچ کێشەک نییە. تۆ بە تەنیا چەند کاتت پێویستە تا دۆڵمەیەک دروست بکەی بۆ شەش کەس؟ تەقریبەن سەعاتێک و چارەک سەعاتێک و چارەک هەر ئەوەندە خوارد شەش نەفەر دروست دەکەمە تیانی. چەند کاتژمێر؟ چەند کاتژمێری ناوێ نیو سەعات بە کوڵانەوە. ئا بە ئامادە کرد کوڵانەوە نیو سەعات زووتریش ئەگەر یعنی ها ئەو ڕۆژێک کە ماندوو نەبی ئەو شتانە چونکە ئێمە خواردن بۆ خەڵک دروست ڕۆژانە جاری وایە 80 نەفەر دۆڵمە دروست دەکەین ئەگەر خاو بی ناکرێ پەلک دەرینانە ئەشیا وردکردنە گۆشت وردکردنە و دۆڵمەش 20 دقە کوڵان دە دقەش ئامادەکردن بە هەمووی نیو سەعات. چ خواردنێک لای تۆ دروستکردنی زۆر قورسە؟ هیچ شتێک زەحمەت چی بەوانە دەڵێی کە دۆڵمە زەحمەت دروست دەکەن؟ زۆر ئاسانە ئەسڵەن دۆڵمە لە هەموو خواردنێک ئاسانترە لەبەرئەوەی هەمان کەرستەی خۆی بەکاردێنیوە کە پەلککردنی ناوکەکەی لە عەسارە دەدەی و لەگەڵ تۆزێک برنج و کەمێک گۆشتی بۆ ورد دەکەی و دەیپێچی و دەیخەیە سەر ئاگر. کفتە قورسە. کفتە لۆ زۆر کابان لە دەستی دەرناچی قورسە لەبەرئەوەی تەکنیکی هەیە کفتە باشە کفتەی هەیە ئەمن لە ماڵان کفتەم خواردیە دەڵێ بلۆکە ناشکرێ ئیلە دەبی چەکوچی بینی لێ دەی بەس کفتەی من هەر چەقووی گەیشت یان چەنگاڵ یەکسەر دەبتە دوو پارچە. خواردنی ڕۆژاوایی تەندروستە یان ڕۆژهەڵاتی؟ خۆی تەندروستی بەرەستە منە بەرەست شێفەکەیە ئەوەی کە دروست دەکا ئەو خواردنەی کە ڕۆژهەڵاتی دەکەی مەسەن چەوری کەم تێکە خێی کەم تێکە دەبتە تەندروست بەس ئەتوو ڕوونی زۆر تێکەی خێی زۆر تێکەی ئەوە نابتە تەندروست تەبعەن ڕوون چ ڕۆژئاوی چ ڕۆژهەڵاتی بی هەرچیەک حسابە بەس دەمێنێتە سەر شێفەکەی کە تەندروست دروست کا تەندروست دروست نەکا. ئەوهایە. ئەکید ڕۆژئاوایی، بە دڵنیایەوە دەڵێم. بۆچی؟ یەک نموونەت پێ دەڵێم زۆر نا. خواردنی ڕۆژهەڵاتی بەڵانسی نییە لە بەینی با بڵێن پڕۆتین و کاربۆهایدرات و ئەو شتانە باشە یان یان زۆر زۆر چەوری بەرزە یان زۆر کاربۆهایدراتی زۆرە بەس خواردنی ڕۆژئاوایی بەڵانسە هەمووی بەڵانسە باشە ئێستا بۆ نموونە سەلەمونێک دروست دەکەی بە سۆسێک ئەو سۆسەی بەڵانس دەکەی یان پاستایەک دروست دەکەی هەمووی بەڵانسە یانی لەگەڵ تۆزێک بڕۆکلی دەیخۆی لەگەڵ تۆزێک پڕۆتین دەیخۆی بەس خواردنی کوردی نا بەس لۆ خۆشی خواردنی کوردی خۆشترە ئەمە هەموومان وابزانم تۆش حەز لە خواردنی کوردیە. بەڵێ ئێمەش حەزمان لێیە. ئەمجارەیان دەچینە پرسیارێکی تر. کاک ئەحمەد خواردنی فارسیت پێ چۆنە؟ وەڵاهی بەس مەگەر خواردنی فارسی نییە زانی لۆ؟ لۆ؟ یەکەم جار بۆ تەندروستی تەندروستە ئەم لەگەریمە تەندروستە خواردنەکەیان بەس بۆ تام تامی خۆش نییە زۆر لەبەرەوەی نە خێی تێدایە نە چەوری تێدایە نە ڕوونی تێدایە هیچ تێدا نییە خواردنەکانیان زۆری ناڵێم هەمووی هەندێکی ڕوونی تێدا نییە خێر تێدا نییە دوێ من خواردنی فارسی زۆر حەز ناکەم بە خۆش. هەفتەیەک چوومە ئیران خواردنە فارسیەکانم هەمووی تێست کرد زۆر زۆر پێم خۆش بوو ئەلێرە ئاگداریان کردمەوە گوتیان خواردنی فارسی زۆر ناخۆشە بەس بەعکسەوە زۆر خۆش بوو کە هاتمەوە گوتیان بۆ خۆشە گوتم لەبەرەوەی زۆر تەندروستە دوو شت بەکار ناینن خوێ ڕۆن باشە زۆر درەنگ پیر دەبن زۆر درەنگ نەخۆشیش دەبن. ئایا لێی دەزانیت؟ چی و چی دەزانیت؟ بەخوا بەس دە ئەمن قرمە سەوزی ئەوە سەبزە قرمی جۆرێ بۆ زۆر عەلە ساز ئەوە بە گۆشتە و بە جیایەکە سەوزە قرمەکەی ئەوە چیە قرمە سەوزی لەگەڵ نۆکە هەیە فاسولیە تێ دەکا. لەبەرئەوەی ئەمن یانی زۆر زۆر سەرقاڵم بە خواردن دروستکردنی ڕۆژهەڵاتی و غەڕبی و ئەوانە ڕۆژئاوایی کاتم نەبوو بۆ خواردنی فارسی بەڵام شتێکی لێ دەزانم باشە لەوێ خورشتم خوارد قورمە سەبزیم خوارد جوجە کەبابم خوارد یانی ئەوانم هەموو تاقی کردەوە زۆر زۆر خۆش بوو لە هەندێکیان دەزانم بۆ من دەزانم جوجە کەباب دروست بکەم قورمە سەبزی ئەگەر گیایەکەم لە کن بی دەزانم بەڵام ناگاتە ئەوەی کە فارسەک دروستی دەکا. کامە خواردنی فارسیت پێ خۆشە؟ وەڵاهی وەختەکی لە ئیران بووم خواردنەکەم خوارد خۆش بوو بەڕاستی خواردنەکە برنجەکەی نەخورا برنجەکەی نەخورا بەس خواردنەکە لە گۆشتکەی بوو پڕی گۆشت بوو گۆشت بەس گۆشتەکەم خوارد بەڕاستی ئاو گۆشتەکە و گۆشتەکەم خوارد خۆش بوو بەس نازانم ناوەکەی چ بوو. قورمە سەبزی زۆر زۆر خۆش بوو لەگەڵ برنجی بێڕوون یانی وازم 300 هەزار داوام کردەوە زۆر زۆر پێم خۆش بوو. ناوی چەند خواردنێکی کوردەواریمان پێ بڵێ. کوردەواری زۆرە، دەوڵەمەندە کوردەواری لە خواردن، با بڵێین زستانە و هاوینی هەیە. ئەویش مەسەلەن هاوینە با بڵێین زستانان کەنگرە، تۆڵکەیە، کاردیە، ئەوانە زۆر خۆشن لە کوردەواری خۆمان هەیە. پاشوی ساوارە، کفتەی خۆمانەیە، قوڕاوە، ئەوە دۆینەیە، دۆغەوەیە، زۆرە ڕاستی کوردەواری دەوڵەمەندە لە خواردن. پیرخەنی هەیە، گەنمەکوتا هەیە، ئەوانە زۆرن. وەکو گەنمەکوتا ساوارە، ساوارەکە بەس ئەوەکانێ کردتەوە لە ئاشی بەس پەلکانێ کردتەوە با بلێین دەبتە گەنمەکوتا بەس خواردنێکی زۆر خۆشە بەڕاستی گەنمەکوتا دەخورێ ئەم زۆر دە لەمالێ هەفتەی جارێک گەنمەکوتای دەخۆم لەمالێ. خواردنی کە full کوردەواری بی با بڵێن ئێستا بۆ نمونە یاپراخ دیار نیە کوردیە یان یان تورکیە یان سوریە باشە ناتوانین ناوی لێنی کوفتە هەمان شێوە چونکە تورکیش کوفتەیان هەیە وڵاتی تریش کوفتەی هەیە بەڵام قوڕاو دۆغەوە کەشک دۆینە ئەوانە ساف کوردینە یعنی هی خۆمانە باشە داهێنانی بە ئەزموون و پیرەکانی خۆمانە کە ماستی لەگەڵ گۆشتی تێکەڵ دەکەن دەبتە قوڕاو تەبعەن زۆر زۆر خۆشە ئەمن جارێک هەستام چم کرد قوڕاو بە گۆشتی بەرخی دەکرێت لەگەڵ ماستی باشە لەگەڵ زاترێک ئەمن هەستام بەرخەچی کاملم کرد بە ماستی تەبعەن زۆر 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 تایبەت دەرچوو کەواتە گۆشت و ماست زۆر هاوڕێن بەیەکەوە. قسەیەک هەیە دەڵێن گەر شێف داوەتیش بکرێت خواردنەکە هەر بە ئەو دروست دەکەن ئایا بۆ تۆش هەر وایە؟ وایە بەخۆی شێف حەز دەکا مەسەلەن بە خۆی بەدەست بەدەستی خۆی خواردنەکەی دروست بکا ئەوجا هەرچی بی خواردنەکە ئەو کەرەستەی لۆ دێنین دەرێ ئەوم لۆ دروست کە شێفەکە دروست دەکا پێی خۆشە دروست کا ینی ترامی دەستاوی خۆشە و لۆیە. لە میوانداریش؟ وەڵا ئەرێ وەڵا وە دروست دەکا اعتیادیە. لات ئاساییە؟ ئەرێ وەڵا اعتیادیە لای من. ئەم بە خۆمان چوومە لە هەم لە زۆر جێ لە لە دایرەکانیش چوومە دایرەکانیش وتم ئۆ شێف ئەحمەد هات دەبی خواردنمە لۆ بکا خواردن دروست کردیە لەو دایرەکە زۆری دروست کردیە. بالزبط ئەو کێشەمان هەیە کە دەچینە مەزرەعەک دەعوەتین هەر دەبی بە خۆمان دروست کەین کە دەچینە میوانیەک هەر دەڵێن کا دەوەرە بەخۆ شتەکمان لەگەڵ بکە کە میوانیشمان دێ لە ماڵەوە هەر دەبی بە خۆمان بکەین یانی ئەوجە زۆر زۆر کێشەیە یانی دەبی کەبابی لێ دێ دەچینە سەیران لەگەڵ ڕەفیقەکان دەبینی دەعوەتم کەبابەکە و تکەکە هەمووی بە من دەکەن ئەوجە زۆر ناخۆش زۆر هیلاک دەبم لەو حاڵەتەی. هەرگیز هەبووە لە میوانداریەک هیچ دروست نەکەیت؟ بەخوای جار بە جار ئا بەس توڕە بووینە هەبووە ماندوو بوویمە زۆر زۆر یان فێڵم لە میوانەکەی کردێ گوتم ئەم دەمێت ئی تو تام کەم نابی بەس بە خۆم بی ئەگەر ئی خۆم بی کە بخۆم ئەی چێ بڵێ خۆشە ئیتر ئەوها پێم دروست کردی ئەگەر بۆ بە شێوەی لە کۆڵم بوویتەوە ئەگەر هەردی بخۆم بکەم. بەسەرهاتێکی خۆشمان بۆ بگێڕەوە کە لە کاتی خواردن دروستکردندا ڕوویدابێ. خۆشەکە زۆرە بە بیر نایە بەس ناخۆشەکەی یەکە قەت لە بیر ناکەم قەت لە بیر ناکەم ناخۆشەکەی وەڵاهی ناخۆشەکەی کابرایەک لە فندق ئیشم دەکرد تەبان خواردنی خواردنی داوای خواردنی کرد گۆشتی حەبل گۆشتی حەبل لە زۆر ناسکە کردمە تکە لایان برد. وەڵا گۆشتەکەی نا بە شیشەوەی تەبعەن نیوەی خواردبوو هینایە گوتی ئەوە گۆشت حەبل نییە ئەوە چیە هیناتی هاتە ناو مەتبەخی دەستی دا چەقووی لۆ مات گوتم ئەوە چییە گوت چێ گۆشتە هینایە گوتم من نەمینایە گۆشت فلانی فلان کەس هیناتی خزمی خۆت هیناتی گوتم من نەمینایە وەڵا هەر لۆم هاتە پێش ئەمیش با من لای مەتبەخی بووم کورسیم بڵند کرد لەبۆی کورسیم بڵند کرد لەبۆی چووم ڕاست هەڵات چەقوکەی فڕێدا و هەڵات چۆ دەرێ تەوە دوای شکاتم لێ کرد و ئەوە کرد و بازا حالیە تا لێی خۆش بووم ئێستاش لێی خۆش نەبوومە بەس بە گوتم واز دێنم لە لە دەعوایەکەی هەتا واز لێ بینم مشکلە نییە. وەڵی بەسەرهاتی ناخۆشمان زیاترە ئەمە. باشە لەبەرئەوەی لە مەتبەخ گەرمە ئەگە پلەی گەرمی لە دەرەوە 40 بی لە مەتبەخ شەستە هەشتایە ئاگرەکی زۆر زۆر هەیە زەختەکی زۆرمان لەسەرە خەڵکەکی زۆر order ی هەیە باشە ئیتر حاڵ با بڵێن لە خۆتەوە گرژ دەبی باشە ئیتر دەبی تەرکیز لەسەر ئەو هەموو خواردنەی بکەی لەوی لەسەروی لەوی ڕۆژەک تەلەفۆنێک هات گوتی خواردنم دەوێت بۆ ئێوارە بۆ ئەوەندە کەسە منیش لە مەتبەخ بووم گوتم بە سەرچاو خاتوون ئەوانە تەلەفۆنەکەم دانا لە بیرم کرد تۆماری کەم چوومە سەر ئیشەکە یعنی. دەوری سەعات 6 بوو تەلەفۆنی کرد گوتی بێزەحمەت خواردنەکەم گوتم ئۆ وەڵا خوشکی من لەبیرم کردیە گوتی ئێستا چ لێ بکەم باشە گوتم کاکە ئەو چەند کەس دەعوەتن بکە خارجی ئەمن داوای لێبوردن لە هەر هەموویان دەکەم گوتی ناوەڵا ئێستا دەبی کەبابم لۆ بنێری هەستایمە بە بەلاش یانی بەس بە ئەوی با بڵێن قەرەبووی بۆ بکەمەوە ئەوجە بەسەرهاتی خۆشمان زۆر کەمە بە جدی هەمووی تراژیدیایە ئیشی مەتعەم و ڕێستۆران. هیچ کات بووە خواردنەکەت بە دڵی موشتەریەکان نەبووبێ؟ خواردن هەتا ئێستا خواردن بردیە هەیە خواردن دروست کردیە پێوە ماندی بوومە زۆر کە عەلە ساس خواردنێکی زۆر باشم دروست کردیە کە لۆ پێش مێوانی دەچی دەرێ وەڵا منەوەی نا خۆ چیە چونکە نەیخواردیە پێشتر ئەو خواردنەی نەخواردیە نەیخواردیە من مەجبورم خواردنێکی کەم لە دروست کردیە. لێرە خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە لەبەرئەوەی ئەم ستافەک لەگەڵم ئیش دەکا ئەمن ناتوانم وەکو هەموو خواردنەکان هەر بەخۆم بیکەم باشە هەر یەکەو ئەرکێکم پێ سپاردووە ئیتر ئەگەر کەسێکیان یەک هەڵەی بچوک بکا لەو ستافەم لەو ئەرکەی لەسەر من حیسابە. سەرسامی کام گۆرانی بێژی کۆپلەیەک لە گۆرانی ئەومان پێشکەش بکە. وەڵا ئەمن تاک تۆفیق. شیرین بەهارە بەهاری شادایەی چۆ قەزا زەکیای ئاوارای تانەکەی جان لە زڕی زنجیر دڵت نەلەرزێ مێوە مۆ لە شار ئایای نەوەک بۆ ژیان ئایای. تاکە هونەرمەند کە ئەمن لە منداڵیەوە جێی لێ بگرم زیاد ئەسعەدە. کۆپلەیەکمان لە گۆرانییەکی زیاد ئەسعەد پێشکەش بکە. بڕوا بکە هەرچی پرسیارەک هەتا ئێستا هینایتێت هەمووم وەڵام دایتەوە بەس نازانم گۆرانی بڵێم یانی نازانم ئەگەر. حەزت لە چ گۆرانیەکی ئەوە؟ گۆرانیەکانی خۆشە بەس ئەها دەڵێ گیانە وتت ناوم بێنە ئەو گۆرانی زۆر خۆشە بە گۆرانی. کەواتە پێشکەشمان بکە. لەبەرم نییە یانی ئەوە ئەوە بەخوای نازانم ئەگەر نا بەسەر چاو حەزم لێ نییە هیچ پرسیارێکت ڕەت دەم. لە دوو شت زۆر زۆر خراپم لە ژیانمدا گۆرانی و نوکتە ئەوەی تر هەرچی دەڵێ لۆت دەکەم بەس ئەو دوای نازانم یانی ئەتەکێتی گۆرانی وتنم نییە تەنها جێ دەگرم. بەخوا دەنگم زۆر ناخۆشە بەس چیت بۆ دەڵێم ئێستا ئەردەلانی ڕەحمەتی گۆرانیەکی هەبوو تۆماری نەکردبوو قەدیم باشە 2005 و ئەوانە تۆماری نەکردبوو کۆپڵە لە گۆرانی لە کنە من هەبوو باشە برادەرێکی زۆر نزیکی خۆی بە سەوتی کاک ئەردەلانی هەیبوو لەناو memory ئەو کاتی هەندێک جیاز هەبوو پێیان دەگۆ غازی یاوەر و ئەوانە مۆبایل تازە هاتبوو ئەوانەمە هەبوو لە کنم بوو بۆ هەرچیم لێ دەدا دەگۆ بە خۆتی دەمگۆ ئا ئەوەختی ینی بەخۆی نازانم بیڵێم بەس ڕەفیقەکانیشم زۆر گاڵتەم پێ دەکەن ئەگەر یەک کۆپلەی زۆر کەم دەڵێم. واز ناهێنین دەبێ هەر گوێمان لە دەنگت بێ. بۆ نایەی بتبینم ساڕێژکەی برینم بۆ نایەی بتبینم ساڕێژکەی برینم یا ڕۆحم دەربێنە یا وازم لێ بێنە یا ڕۆحم دەربێنە یا وازم لێ بێنە. ئەوەش لەبەر خاتری گۆ ئەگەرنا بەخوای نازانم گۆرانی بڵێم ئەو گۆرانیە بوو زۆر زۆر پێم خۆش بوو. چیت هەیە بۆ ئەو کەسانەی کە پێی عەیبە ناوی خێزانەکەی بڵێ پێی دەڵێ دایکی منداڵان یان پیرە ژن. وەڵاهی تەبعەن ئەوە نەوعە تەخەلوفەکە نەوعە لە ژیانێک دەژین دیارە دوور لە واقعی دەژین ئەوانە یانی ئەگەر داچی مندالان یان ناوەکەم گاس بە خاتون گاسکە فیلان خان. یانی لە دەرەوە لای خەڵک پێیان دەڵێن داچی منداڵان؟ بەڵێ. بەخۆی زۆر ئاساییە چونکە خێزانەکە موڵکی خۆتە بەڵام هەیە حەز ناکا لە شوێنێکە خەڵکی بێگانی لێ ناوی خێزانی بینی باش نییە هەر ئەو هۆکارە ئەگەر نا ئێستا من لێرە چونکە پڕۆگرامە ناتوانم ناوی خێزانم بینم بە جدی یانی هیچ لە گۆڕێ نییە زۆر تەبیعیشە دەیڵێم بەس ئیتر خەڵک حەزەر دەکا لەوانەیە بڵێ ئا ناوی خێزانی خۆی گوت بەس پیرێژن و ئەو وشانە نا دایکی منداڵان ئەسڵەن شتێکی زۆر جوانە لای من داین کە دایکی منداڵەکانم ئەم ڕەفیقم هەیە بە خێزانی دڵ دایکی بزنان یعنی ئەوە ناخۆشە ئەگەر نا دایکی منداڵان هاوسەرەکەم هاوسەرەکەم وشەرەکی ئەو وشەکی زۆر زەقە زەق. تۆ ناوی خێزانەکەت چۆن دەهێنی؟ دە وەڵا ئەم بەخان گاز دەکەم مەسەلەن ناوی بایانە پێی دەڵێن بایان خان یان داچ دەریای. بەو دۆبانی دەکەم. ئامۆزا ئامۆزای خۆشمە جا بەزا دەکەمە سعودیە وتی ئامۆزا وەرە چێت و. ناوی خێزانم ناوی ئەژینە پێی دەڵێم ئەژۆ. بە چ ناوێک بانگی یەکتر دەکەن؟ وەڵا ئەو هەڵە بن دەرێ شێف ئەوە بم دەرێ شێف منیش هەر پێی دەرێم خان یانی بە بەیان خان بانگی دەکەم. وەڵا ئەو هەر بە من دەڵێ شێف یان دەڵێ دڵەکەم یان ڕەوەند بەس من هەر دەرێم ئەژۆ زیاتر نا. توڕە بم یان ئەو توڕم هەر ئەژێ. گەر بچیتە بەهەشت داوای ئەو دەکەیتەوە؟ وەڵایی هەدەبی داواکەم زانی بۆ چونکە دەلێن 70 حۆریەش هەر لە شکلی ویە هەدەبی داوای کەمەوە دیسان. بەڵێ تەبعەن لەبەرئەوەی بەس کێشەکم هەیە لێرە ئافرەتی کورد دڵی پیسە ئێستا لەوێ 50 حۆری دەدەنێ قبول ناکە ئەو مشکلەم هەیە ئەگەر دەمەوێتەوە دەمە ئەو مەرجەم هەیە لەگەڵ ئیتر ئەگەر قبول کا بە سەرچاو لۆ نا. سەرسامی بە چ شێفێک؟ وەڵا شێفی جیهانی ئەمن بەڕاستی خواردنەکانی لێ وەردەگرم لە شێف ئوسامەی وەردەگرم شێف ئوسامە ئەمن بەڕاستی معجیبم پێی خواردنەکانیشی هەمووی یعنی بە ئەزیەت نایەتە خواردنی یانی بە زەحمەت وەرناگری چەکەی بە ئاسانی وەردەگری. گۆردن ڕەمزی شێفێکی بەریتانیە زۆر زۆر سەرسامیمە بەڕاستی و زۆر ئەزمونیش لێ فێر بوومە. تا ئێستا چ ئاواتێکت هەیە و نەهاتووتە دی؟ وەڵاهی ئاواتی من ئەوە بوو کە مەتعەمەکی دانێم بەڕاستی مەتعەمەکەم دانا بەس مەتعەمەکەم وەها دانا وەقتی دامنا. ئەویش با بڵێن جێگایەکەی وەها نەبوو عالەمەکە داهات بەس کەم داهاتن ئەوەی ئەمی دەویست داهات سێ مانگ دامنا تەقریبەن باشیشم کرد بەس دوایە هەر بەڵێم کرد گوتم جێیەکی باشتر بینمەوە بە تەمەنا دەکەم ئێستا ئەوە مەتعەمەکی خۆمە بیدانێمەوە ئێستا لە دوومە بە تەمامە دانێم. ئاواتێکم هەیە کە زۆر ئیشیشی لەسەر دەکەم ئیشاڵڵا و ببمە خاوەنی ڕێستوڕانتێکی زۆر زۆر گەورە خەڵک لە دەرەوەی وڵات بێ لای من نانی بخۆ ئەو ئاواتەم هەیە. شانازی بە چی خۆتەوە دەکەی؟ ئەمن شانازی بە خۆم دەکەم بەڕاستی کە بە خۆم شانازی کو دەکەم بە خواردنەکان دەکەم خوارد خواردن دروستکردنەکانم خواردن بە خۆم شانازی دەکەم لەوەی دوو ساڵە تەقریبەن سێ لۆ سێ ساڵی دێ لە تەلەڤزیۆنەکانیشم کردیە یەک نییە دوو نییە ئیشم کردیە. و لۆیە ئەمن شانازی بە خۆم دەکەم بەڕاستی. شانازی بەوە دەکەم کە تاکە شێفی کوردم followers ێکی گەلەک زۆرم هەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان یانی خەڵکەکی زۆر زۆر متابەعەی من دەکا بۆ نمونە ئینستگرامەکەم 128 هەزار followers ی هەیە کە هیچ شێفەکی کوردم نەبینی مانای ئەوە نیە ئەوان خراپن ئەم ڕێزم لۆرم یان خۆشیان دوێ زۆربەشیان ڕەفیق من ئەم پێیان دەڵێم هاوپیشە زۆر لە شێفەکان منافەسەی منیان کردیە و باسی منیان کردیە بە خراپ بەس ئەمن پێیان دەڵێم هاوپیشە خۆشم دەوێن هەموو شێفەکانم خۆش دەوێت ئەسڵەن هەموو کابانێکم خۆش دەوێت کە دەچێتە چێشتخانە یان مەتبەخی خۆی خواردن دروست دەکا لەبەرئەوەی ئەمن معاناتی ئەو ئیشەی دەزانم دەست دەست بڕین خواردن سوتاندن لە ماڵەوە یەکەک بەدڵی نابی ماندوو بوون خواردن چەند مان بزانە. ئێمە لە کوردستان بە دوو سەعات خواردن ئامادە دەکەین بە دە دەقە دەیخۆین یەکسەر ون دەبێ. ئەی لە دەرەوە؟ لە دەرەوە بە دوو سەعات بە دە دەقە ئامادەی دەکەین بە دوو سەعات دەیخۆن بە هێواشی دەیخۆن بە نەکهە و بە تامی خۆیەوە ئەو جیاوازیە هەیە بۆیە ڕقم لە کەس نابتەوە شانازی بەوەش دەکەم لە تەمەنێکی کەم ناوبانگێکی زۆرم پیا کردو بە سومعەکی باشیەوە. پرسیارێکی ترمان لەسەر وەسیەتە، ان شاء اللە تەمەن درێژ دەبن، بەڵام دەمانەوێ بپرسین وەسیەتی تۆ چیە؟ وەڵاهی ئەمن تەمەنام دەکرد کوڕەکانیشم بۆ وەک خۆم بایە بەڕاستی یەکیان وەکو من دەرچووە بەس ئەوی تکەش هەر دەوشی من دەرچووە بەس حەز لە ئیشی مەتبەخ ناکەم دەی ئەمن بابە لە ئیشی مەتبەخ ناکەم یا ئەوی ئەوی تر قەبیلاتی وا دروست دەکا ینی شێفە ئیشیان بەس ئی گسکەکەم دەیە من حەز ناکەم لە مەتبەخە هیچ کەم ئەوەم پێ ناخۆشە بەڕاستی. وەڵاهی وەسێتی من چیە وەسێتی من ئەوەیە بۆ بۆ ماڵەوەمان ئەوەیە یعنی بەس منداڵەکانم بە پەروەردەکی جوان گەورە بن و و کوڕێکیشم هەیە حەزم لێ ببێت بە شێف ینی هەرچەندە خۆی لە ئێستا منداڵە حەز ناکە تەمەنی هەشت ساڵە ڕقی لە مەتبەخە بەڵام ئاواتم ئەوەیە شوێنی من بگرێتەوە چونکە ئەو ئەزموونەی پێمە حەز دەکەم هەمووی بدەم بە ئەو. بۆ دەرەوەش حەز دەکەم هەموو گەنجێک چونکە ئەمن شانازی بە یەک شتی خۆم دەکەم لە تەمەنێکی زۆر کەم ناوبانگێکی زۆرم پیا کرد وەکو شێف. و هەموو کەس هەموو زۆر گەنج هەیە دەڵێ ئیشم نییە بێ ئیشم نازانم چ بکەن دەتوانن لە بوارێک خۆیان بدۆزنەوە با بڵێن تەنها شەر نییە شێف هەیە باشترین سایەقە باشە هەیە باشترین سەرتاشە هەیە باشترین دارتاش دەدەرچی هەیە لە بواری IT زیرەکە حەز دەکەم هەر گەنجێک پشتگیری زۆر کەسیشم کردیە کە گەنجە ببێت تایبەت یان شتێکی تایبەت بە خۆی هەبی پێویستی بە کەسی تر نەبی لای خەڵکی تر ئیش نەکات خەڵک بێن لای ئەو ئیشکە. لە کۆتاییدا سپاسی بەشداربووان دەکەین، دەپرسین چیت هەیە بۆ پڕۆگرامی دوو ئەزموون؟ تەبعەن زۆر سوپاسی کەنالی دیمەن دەکەم بەڕاستی کەناڵی سەرکەوتووە. حەزم لێیە لەو بەرنامانەی ئێوە حەزم لێیە ئینسانی وەها بە ئەزموون بینن یانی کە ئەزموونیان زیاد هەیە کە ئەزموونیان زۆر هەیە کە هەتا خەڵک ئیسفادەی لێ بکا و ئێوەش کە زیاتر ئیسفادەی لێ بکەن لەو ناوە کەسانە. پڕۆگرامێکی زۆر زۆر سەرکەوتووە زۆر حەزم لێ بوو لە مێژە دەرفەتێکی وا ڕێکەی بە جدی ئەگەر ئێوە نەبان لەوانەیە بە خۆم پڕۆگرامێکی ئاوا تایبەتم بۆ خۆم دروست کرد بەسە ژیانی خۆم بەس ئێوە هاتن دەستان خۆشبی زۆر زۆر شتێکی جوانە. بینەرانی ئازیزی کەناڵی دیمەن سپاس بۆ ئەو ماوەیە کە بینەرمان بوون تا ئەڵقەیەکی تر بە خودای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ.